مەکە پێغەمبەر بە میراسێ کەوێ سەیرکە. بەخوا کاسپی ناخۆشە خوایە خەریکمە مرم اللە بەرسیلە ئا ئێستێ یەکێ نەبێ بۆڵێکێ بۆ لێ بکاتەوە بیخاتە ناو دەمم جا بۆ خۆم ئەڵەسم. بەکر. بەلێ. ئەوە چێکەی عەمرن نەمێنێ ها؟ باشە تۆ بەرسیلە لێکەی تۆ نازانی کابرا ئاگای دێنێ حەرامە دابەزە دابەزە چۆنە عوسمان گیان. ئەوە ئیشەکەی. بەو خوا نەوەڵای تۆزێ هیلاک بووم تر مەعیدە مێشێ. وەرە سەر ئیشی خۆت دەبڕۆ دەبڕۆ سەر ئیشی خۆت. زانی چیە ئەمە حەرام نیە چونکە ئەوەی کە ئەیڕوێن ئەڵێ وەی لێ خوا لە ڕای خوا عافیەتی. وەرە بابە کابرا ئاگای لێ نێسە بێ حەیا و ناموسمانە با تۆ ئەو دەم ناوی فەرش بشۆی ئەی هاوار بۆ خاتی خۆت تۆ بۆ واکەی کاکە. بەخوا عوسمان مردم کاکە ئەو فەرشێکی چی ئەوە بە چی ئەشۆرێ. ئەوە ئاوا ئیشەکەی؟ ئارە وەڵای چ بکەم. تێکو تۆ هێشتا نەخوساوە ئەوە. ئەوە بۆ مەعلوماتت غەرامە دەکەم 10,000. ئێ بۆ عوسمان گیان خۆ لە کامێرەم نەیاوە مەعاشەکەم خۆ ڕۆژانەکەم 13,000. وەرە دە وایە ئیتر ئیش چۆن واکرێت. ئەرێ مناڵەکانت نەدیوە؟ نا وەڵا بزانە لەو ژوورانە بن چیان لێ بکەم. خەریکیشی خۆ بم. لای بۆ بەستی لای بۆ بەستی لای بۆ بەستی. ناوکەڵە ترشە. زۆر خۆشە. زاقەتی بەخوا لە من زیاتر حەزە لێیەتی باشە. یانی چی؟ نە بەکرە زانێ نە کەس ئاگای لێ ئەم مناڵانە چیان لێ هاتوو ئەی هاوار. بڵێی لە حەمامەکە نەبن کورە نە بابە عوسمان ئەو هەموو لە حەمامە چۆن جێ بێتەوە لە کوێ بنە بە دیوە. ئاسیا ئاسیا کاکە گیان ئا لێرە. ئەڵێم کوا مناڵەکانە نەبینیوە؟ نەوەڵا کاکە گیان لا حول ولا قوة إلا بالله. بۆچی بۆ مناڵ لە کوێیە؟ کورە دیار نین نازانم. ئافەرم ئافەرم ئا ئەوە ئیش کە ئاسیا ئیش کە گوێ بگرە ئەوە دە هەزارم لە بەکر بڕیوە ڕێگەی کەمە سەر حسابەکەی تۆ. جا کاکە ئەوە چەنی بە چەند؟ دەدەی مهم ئەوەی ئیش کەی ئافەرم ئافەرم. لە بەکری داماوە بڕی بۆ من. ئای وەڵا عەجیبە باش ئەو مناڵای من چیان لێ هاتبێ بۆ خاتری خوا وەڵا سەیرە بلا. ئەرێ ئەوە چیە کاک وا توڕە بوویت و خۆ شپرزە کردوە بەدوای چیا گەڕێی هیچ قەوماوە؟ وەڵاهی ئەلحەقی ڕاست و ڕەوان پێو بڵێم مناڵەکانم لێ ون بووە. جا باشە مناڵ وەڵا من نەمبیستوە مناڵم بێ بۆمە دەنکە مۆلوە دەنکە زەنگانەیە دەنکە تەسبیحە. ئاخر مناڵەکانی من تۆزێک بزێون بەخوا خۆیان ئەکەن بە ژێر مێزا خۆیان ئەکەن بەم قوژبنە بەو پەنا ئیحتیمال ئێستا لەناو دەکتی مۆوەردەکەشا بن. بۆ چیە مەڵێن مشک و ججک کەوەتە. ئەزانی چۆن سەیری کە. سەیری کە. ئەزانی چۆن یەک شتێ پێ بڵێم کاک شاتر پێت ناخۆش نەبێ ماڵەکە و زۆر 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 پیس بوو سیسرکی تیا بوو لەو ئاودەسایە بەقەدەر چۆلەکەیەکە بوو مەعقول نییە. کاکە گیان من خانووم یایتە تێ خۆ من ئەشکەوتم یایتە تێ دواش من ژنم نییە کێ خزمەتی خانوو ماڵ بکا کەس نییە خزمەتێکی خۆ بکا. بەخوا ڕاست دەکەی یانی ئێمە هەردوو هاودەردین ئەی مانگ من و تۆ هەردوو هاودەردین ناشێ تۆ ژنت نەبێ. بەرە وەڵڵا دەردی بێژنی لای منە جا ئەزانی چۆن کاک شاتڕ خۆی مەوزوع. دە دەستت دابا ڕێ قسە بۆ مناڵەکەی نە بڵێ زیرەک. سەرچاو سەرچاو. واڵا. باوکە ڕۆ. ئێ باشە ئا ئەم کاکە ناشاتڕە وتی من ژنم نییە. ئەمە چییە؟ ئەم سینیە قەیماغە؟ Three, four, five. One, two, three, four, five. One, two, three, four, five. One. براژن باشیت؟ One. ئەوە کاک شاتڕ وتی من هاوسەرگیریم نەکردووە ژنم نییە و بەڵام ماشەڵڵا یانی چییە تۆ سینێ قەیماغی ئەرێ تۆ پەنیری تۆ شیری تۆ خۆ ڕێک هەر مانگە ناوە عەیبە. دە ئاوڕێکمان لێ بەرەوە. بە حەیسیەتم گرتی. دە دەی دە توخوا تۆ ناوت چییە؟ من ناوم ناسکەیە. دەی بە شەرەفم دەم و چاوی ئەڵێی ئاسکە. ناسکە. گیان. ئاوڕێک. ئاوڕێ بۆ عوسە. ئاوڕێ بۆ عوسیل. دە دەی دە دەی توخوا بەس ڕوو ببی. ئەرێ فەرموو. ئەرێ وە تۆ عەیب ناکەی؟ ئەرێ تۆ تەریق نابیتەوە باوکە؟ ئەرێ تۆ ڕۆڵە گۆرەکە بۆ ناڵێی ئاخ ئەمە چیە بەسەرتەوە؟ ناڵێ باوکم وەزعی باش نییە بەو شتانە کەرە بە من بەو ڕەنگانە بوار لەم نەکەی خێر دەکا. ئەزانی چی باوکە تۆ حای ئێمە بردووە خۆ یەک دراوسێ نایەڵێ مریشکێ ڕاگرێ. ئافەرم ئافەرم بلێ ئیشەکەیت ئافەرم تۆ ئێستا ئەچم هەزال لە هەستی و لە پەیامە بڕم ئەیخەمە سەر حسابەکەی. لەسەر حسابەکەی. ئیش کە. ئەوشە. بەس ئەو لەچکە نەی بەسەرتا. باشە نایەمە سەریا. ئا بەس یەک دەقە دە تۆ بۆ سەر قسەم ماوە. وەلا خۆ. تۆ لە خۆتەوە ڕۆی ئەڵێم باوکە وەڵای ئەو دراوسێیان هاتم گلەییان کردبوو. بۆ؟ ئەی کاکە نەیەڵی یەک کەڵک یەک مریشک ڕاگرین. بۆ هێلکە ناکەن؟ نەوەڵا نەوەڵا تۆ وەکو کەڵەشێر دوای دەکەوی. ئەرە عەیبە باوکە. ئەدەب چەند جوانە بۆ ئەولا. سەرچاو. نەهێری شەکەم کەم بە قورعان نەهێری شەکەم کەم. ڕاستی میوەکانی زۆر زۆر خۆشە. وەڵا دوعایەکەم بڵێ ئامین. یەڵا. ئیشەڵا ئەو ماڵانەی ئیشیان بۆ بکەین ئاوا دەوڵەمەنە بن و میوەی خۆش ئەخۆن. ئامین ئامین. هەستی خۆ باوکم ئاگای لەم شتانە نیە کە ئێمە ئەیخۆین وایە؟ کاکە شارچڵە. کاکە؟ شارچڵ. ئەوە عەمرتان نەمێنێ لێرە من سەعاتێک ئەگەڕێم بۆتان ها. باوکە بە میوە ئەخۆن باشە ئێوە چۆن زاتەکەن لە ماڵێکا ئیشەکە بەجێ ئەهێڵن یان دانیشن میوە ئەخۆن ها باشە ناترسن ئەم کابرایەتان بینێ ناترسن ئەم کابرایە ئاوا سەیرتان کات و ئەی نازانن حەرام چی هەڵوژێ. باوکە ئەوە بخۆ. مەکە زۆر خۆشە وایە. کورە ڕۆڵە بۆ خاتری خوا ئەو شاتڕە کابرایەکی زۆر زۆر ڕەزیل و پیس کەوت دەنیو. ئەوە داشی شتی چییە؟ کاک تڕ. توخوا تۆ عەیب ناکەی داشی. نە ئەزانی بۆ ئێوە بۆ میوە خوارد ناتوان بۆ شت ناتوان. نەسیحەتم کرد وتم لە کاتی ئیشا نابێ میوە بخۆن ئەوە خۆیان وانمان نەوت. با. وسەری حسبانی باوکتان. سێ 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 بەم جیهانۆڵەی شێلم بەتیشی هەست هەست وشەکە هەست. هەست دەی هەڵە هەست. هەست دەی. باش. هەست. هەست. عەیب ناکەن. یەڵە بۆ ئیش یەڵە. سەیرکە بەقەد حەو کەس میوە خواردووە. داوەشێن یاخوا با قوزە و قولتان بێت ئاوایشم بۆ کەن درۆزنان.